بەیانی تەن باش ئەم ڕۆ چەنی مانگە 21/11/2021 تەواوە ئەمڕۆ لەوانەیە سۆشیال دوور بخرێتەوە ئەمڕۆ فۆرمولاون قۆناغێکی زۆر زۆر گەوری لە وڵاتی قەتەر بڕێوەت ئەمڕۆ ریال مەدری دیاریەکە بەڵام ئەمانە هەمووی مەوزوعێکی گەورە نین لە چاو ئەوەی کە ئەمڕۆ یەک ساڵی تەواومانەمێنێ بۆ دەستپێکی جامی جیهانی لە وڵاتی قەتەر 21/11/2022 جامی جیهانی لە وڵاتی قەتەر دەست پێیەکە جا ئەمەی من بە تۆیڵم ئەمە ڕیکلام نییە چکون فیفا پێویستی بە ڕیکلامی من نییە تۆی هاندری تۆپی پێ تۆی گەشتیان تۆی ئەتەوێت لەو پاڵەوانێتی زۆر زۆر گەورەم جیهانیە کەرنەڤاڵە وەرشیە بەشداروی ئەتوانی ئێستا لە ڕێی پاکێجەکانی ماچ هۆسپیتاڵەتی فیفاوە ئەوە بەدەست بخەیت ئەتوانی بلیتێکی جامی جیهانی بکڕیت ئەم ماچ هۆسپیتاڵەتیە چییە بۆ تا ئێستا نەمان بیستووە لەبەرەوەی لە عێراقا نەبوو یەکەم جارە لە عێراقا کۆمپانیایەک ئەو خزمەتگوزاریە بەدەستەخا هەمووی سەر بە فیفایە خۆ دەتوانی لە ڕێگەی وێبسایتی فیفاوە بیکری لە هەر شوێنێکی دنیای توانی بیکری ئەشتوانی لە ڕێی کۆمپانیای مونلاینەوە ئەم پاکێجانە بکری چی جیاوازە چی هەیە فەرقی چییە لەگەڵ بلیتیشی ئاسایی کە ئەکری لە کۆمپانیایەکی تریا لە دەستی دوو بیکڕم ئێستا پێت دەڵێم لە هەموو پاڵەوانێتی گەورەکان لە فۆرمولاون لە تێنز لە جامی جیهانی ڕێکخەرانی ئەم پاڵەوانێتیانە کۆمەڵێت بلیت فرۆشتنیانێ تکت فرۆشتنیانێ ئەم بلیتی پێشوەختێ ماش هۆسپیتاڵێتی تۆ یەک تۆز پاری زیاترە دەی بە بلیتەکە بەڵام پێشوەختە بە گەرەنتی بلیتەکە دەسەکەوێت لە دەرگایەکی جیاواز بە خواردن و خواردنەوە و پێشوازی و دیاری و لەگەڵ کۆمەڵێ خەڵکی زۆر زۆر گەورەی جیهانە تۆ ئەچی لە کورسیەکی تایبەت بەشداری یاریەکان ئەمە فەرقی چی وکوتم ئەگە بلیتی ئاسایی بلیتی ئاسایی تۆ گەرەنتی نییە کە بلیتەکە دەستکەوێت تەقدیم یەکەی لەگەڵ سەدان هەزار خەڵکی چیتر لەم جیهانەیە تەقدیمی بلیتەکانی جامی جیهانیەکەن ئەگەری هەیە بۆ دەرچی ئەگەری هەیە چۆنڵی بەرت کەوێ یا بەرێ نەکەوێت بەڵام ئەمە پێشوەختە تۆ ئەیکڕی بلیتەکە ئەکڕی ئەتەوێ بەشداری جامی جیهانی بکەی ئەتەوێ بەشداری یاری بکەی ناتەوێت دەستە بچێت چکم جامی جیهانی لە وڵاتی قەتەر دراوسەی عێراق دراوسەی خۆمانە دراوسەی هەرێمی کوردستان نزیکە ئەتەوێ بەشداری کەی کێشەی زمان و خواردن و کلتوری جیاواز و ئەم شتانت نییە ناتەوێت ئەمەت لەدەست بچێ ئەمە هەلێکی زۆر زۆر باشە بۆ تۆی هاندری تۆپی پێ بۆ ئەوانی کە یاریان بینیوە ئەزانن کە چۆنەڵی شتێکە هەرگیز لەبیرێ ناچێتوانێت تۆ سەیرەکەی دیعنی بەو پارەکەمە ئەتوانی شتێک بکەی لە هەموو تەمەنی خۆتا لە یادی نەکەی لەبیرێ نەچێتوانێت نازان پێش ناکە هەموو ساڵێ مۆبایلەکە بگۆڕی دو سێ ساڵ جاری سیارەکە بگۆڕی چی بکەی چی بکەی ئەتوانی بەشداری جامی جیهانی بکەی ئەو پاڵەوانێتیە گەورەیە یعنی تۆ بێنە پێش چاوی خۆت لە کورسیەکی VIP لەسەرەوە دابنیشی بە هیچ شێوەیەک پاکێجەکانیشیان گرانی یعنی تۆ توانی لە دوو ئەستێرەوە هەتا شەش ئەستێرە پاکێجەکانی سیرکەی یاری زۆر زۆر بە قوتی تیایە تۆ ئەچیتە وڵاتی قەتەر لەوێ یاریەکی جامی جیهانیە بینی گەشتێکەکەی یعنی ڤیزەی لەگەڵایە هەموو شتەکان ئەو ڕۆژە لە نیوەڕۆ دەتۆ تا ئێوارە یاریەکە ئەکرێ خواردن و خواردنەوە هەموو شتەکەی لەسەر یاریەکەی هەر چۆنێک سەیریەکەی زۆر زۆر هەرزانترەکەوێت لە گەشتی وڵاتەکانی تر یعنی بەدەر لە هەموو شتێک بەدەر لە هەموو شتێک بۆ ئێمەی هاندری تۆپی پێ گەورەترین ڕووداوی مێژووی ئەوەیە کە بەشداری جامی جیهانی پێ کە بڵێ من لەو جامی جیهانیە بەشداریم کرد 10 ساڵی کە 20 ساڵی کە 30 ساڵی کە تۆ ئەیلیت و ئەیلیتەوە ئەڵێ من لە قەتەر لە جامی جیهانی لەوێ بووم ئەو گۆڵە بینی ئەو گۆڵی نەیمار ئەو من لە سەحەکەیان ئەو زەربە حوڕەی میسیێ بینی چەند خۆشە بڵێ ئەو زەربە حوڕەی میسیێ بزانی ئەو من لە سەحەکە بووم لە پشتی گۆڵەکە بووم یان لەویا بووم لەویا بووم گۆڵەکەم بینی ئیتالیا کریستیانۆ جارێ نازە بەس هەر سەرەکەون یعنی ئەم شتانە ناکرێ بە باسکردن ناتوانی تۆ بیخەیتە دڵی خەڵکەوە هەکەر خۆی لەناو ڕووداوەکانەژی هەر لەسەر مەسلەی ئامادەبوون ساڵی 2009 لە یاری ئیتالیا و بەرازیل لە لەندەن بە ئامادەبوونی خۆم ئیتالیا من هەندر ئیتالیان بە بەرازیلمان دۆڕا ڕۆبینیۆ لەو یاریە نەزان زۆر باش بوو زۆر باش بوو بەرازیل چاک لە ئێمەیان بردەوە بە ئامادەبوونی خۆم لەبەرەوە خۆت ئەدرە بە دۆڕاندنی ها بردنەوەی هەڵبژار دەکەت خۆت ئەتوانی بەشداری جامی جیهانی بکەی ئەمە وەک من وەکو لایەنە وەرشەکەی پێ دەڵێم ئەمە پێم وتی من ڕێکلام نییە خۆم لەناو ڕووداوەکەم حەدەسێکی گەورەیە کۆمپانیایەک لە کوردستانەوە پەیوەندیەکی باشی لەگەڵ فیفا دروست کردووە لە ڕووی بەڕێوەبردنی پاکێجەکانەوە بەس ئەمە نییە هاشتی زۆر زۆر گەورەتر بەڕێوەیە ئێستا لە جامی جیهانی ماوەیەکی کە لە پاڵەوانێتەکانی کا یعنی لە هەر شتێک سەیر یەکەیت وردە وردە چشتی زیاترمان لایە ئاشکرایەکەین گرنگەوەیە بینەری وەرزشی لە کوردستان ئەوانەی حەزیان بە گەشت و بەشداریکردن لە یاریەکان و لەم شتانەیە
لگل پاکیج کانی ایمیا کمپانی من لاینا مرتاح بنشکم ایمیل ناو بینجی بلاینو ورش کردین لولاینو بیبینن که چون شتی زور سرنج راکش و گوره بره وید لکوتایی نکرم لفیدیوی که واه کورتا هموش تکان باز بکم حس پرسیاره کده هر شتی کده اتوانی یان پیوندی به نام پیوندی به خوم اوبکی یان بو جماره تلفونانی کدانیم اتوانی پیوندی به کمپانی مونلاین اوبکی نونشان یان لسلیمانی برابر درگه امن سورکا لحولیر صدمتری برامبر گوندی ایتالی هشتی چکشتانه بانن من لخزمتانم.